وەڵای ئەوە خوشکی من ئەوە ئی مەدخەلیە ئی شوقەیە ئی شارەکانە ئی ئەنواعیە بەس بۆ پرسیارت کرد؟ وەڵا هەروا دۆزی بوومەوە وتم بەشکەم ساحەبەکەی پەیا کەم دەستت خۆش بێ چەندی کرد؟ هیچ ناکە خوشکی من هیچ ناکە. ئەگەر پارە نا هیچ ناکە. دەست خۆش بێ برام سوپاس. باشە بۆ کۆپی نەکرد لۆ جوابم داوە. کورە وەسیەوە کورە ئەو مارە لۆندە خۆشە و مەزرعە لۆندە ڕاقیە کورە تەمەشا و قەنەفەی کورە ڕایدە تو قەنەفەی هات کەنجین دیتیە بەس لەسەر دۆشەکی دانیشتی دانیشە دانیشە کاک دڵشاد ڕای کاک بەخێر بێ سەلامەت بی. دانیشە کاکە دانیشە بەخێر بێ ڕای. سەلامەت بی بەڕێز. بەخێر بێ دانیشە فەرموو. دانیشە. ئەوە چیە ڕایت ئەڵێ کۆترت لێ فڕیوە. نا وەڵا کۆترم لێ نەفڕیا. ئەوە چیە لاساییم دەکەیتەوە؟ کورە کاک دڵشاد ئێرە گەلە ڕاقیە گەلەک. کورە هێشتا لەوەی ڕاقی ترت نەدیوە دەتانخەمە ناو لەوەی ڕاقی تر. بەڕاست؟ ئا. کاک دڵشاد؟ بەڵێ. ئەرێ تو چ کارەی؟ من بازرگانم. بازرگانی؟ بازرگانی چ؟ بازرگانی گشتی، هەموو ئیشەک دەکەین. ئۆ وەڵای مهیمە. چیت تەواو کردووە؟ ئەمن زڕاعەم تەواو کردووە. یەعنی دەزانی داری بچێنی؟ ئا دەزانم بچێنم. ئا ئەی لە ئیشی پەلەوەر دەزانی؟ لە ئیشی پەلەوەری ئۆ زیرەکم. ئەرێ بەس پەلەوەر چییە؟ نازانی پەلەوەر چییە؟ نا وەڵا. هە ئیشی مریشکە ئەو شتانە. ئا ئێ یەعنی ئەمن ئاوا لە دیار مریشکی دانیشم هەتا هێلکەی لێ دێتە دەرێ. کورە نا کاکە نا ئەبێ تێبگەی بزانی چیت پێ ئەڵێم. ئێ برێ. سەیکە ئەمن ئیشێکی باشم بۆت دۆزیوەتەوە ئەمەوێ لەو ئیشەی ڕزگارت کەم. ئێ زۆر باشە. دەتکەمە بەڕێوبەری گشتی supervisor ی هەموو مریشکەکان. کورە وەڵاهی مهیمە دەنا هیچ خەمت نەبی مادەم ئەتوو ئەو ئامانەتەت دایتە دەستە من ئەمن قڵ بە قڵ ئەوا فەحسی مریشکەکان دەکەم نەیان میز خەلە لە چیان نەبی ئاگام لێیان دەبی ئاگا. ئافەرین ئیتر ئەو کاتە ئەوە ئیشی تۆ بێ. ئێ تەواو تەواو. بەڵام بە مەرجێک. چ مەرجێک؟ ئەبێ شیرینم بۆ ڕازی کەی. شیرین؟ کورە شیرین ڕازی نەبی 500 پێلەقەی لێ دەم. عادی چیە؟ پێلەقەی لێ مەدە. پێلەقەی لێ مەدە. بەڵام ئەبێ ڕازی بکەیت و بەو مەرجەی شوم پێ بکە ئەیبم لە بەغا دادەنیشین. کورە ئەتوو مەرە مەرە دەن هەندە دەورەمەت بی شاب لە پارێ بدەی لە هەولێرێ بژی ئەمە دەرێ لە بەغدای دەچم نازانم ئیشە. نا کاکە ئەتوو لەو ئیشانە نازانی. ئەتوو هێشتان زۆرت ماوە لەوەی بزانی. ئەمن ئیشم لە بەغایە، ئیشم لە موسڵە، ئیشم لە هەولێرە، ئیشم لە سلێمانییە. ئەمن کابرایەکم، تاجرم، بازرگانی گشتیم. لە هەر شوێنێک ئیش هەبێ ئیشی دەکەم. یەعنی لق و مقت زۆرە؟ کورە وتم لاسایی مەکەوە ها. ئێ کاک دڵشاد بەڵێ. لە بە چ ئەوا لێ هاتیە؟ ئا. ئەوە وەختی خۆی لە شەڕی ئێران و ئێراق تۆپێک لای ماڵمان تەقی تر بۆ خۆی ئاوهام لێ هات. ئا یەعنی ساسمە ماسمەت پێ کەتیە؟ نا نا پارچەم بەر نەکەوتووە، بریندار نەبووم. زراوم ڕژا. ئا زراو ڕژا. ئەتوو کا زراو ڕژا؟ ئەتوو دەوت ڕژایە. باشە درێژەی پێ مەدە. ئەوەی کە پێتم وت بڕۆ جێبەجێی کە، لەگەڵ شیرین قسە بکە با ڕازی بێ و بەو مەرجانە. باشە باشە. باشە بە کاک قسە بڕۆ. دڵشاد. بەڵێ. کاک دڵشاد 20 هەزارەکم دەدێ؟ بۆ چیتە؟ وەڵاهی کاک دڵشاد ئەوەی ڕاست بی بە تەکسی هاتم جێیەکەت هەند دوورە بەس خەتای جێیەکەشت نییە بە 10 هەزاری هاتم هەتا پێش دەرکەی حەوشەت هەتا ژۆرێ 10 هەزاری ویست. باشە باشە یەعنی تێگەشتم. 20 هەزار دەکا. تێگەشتم. 25 دێ پێنج بۆ خۆم. ئەوە کرێکەت ئەویش بۆ خۆت. دە بڕۆ دێ. باشە. دەست و دریشت گەلە پاکە. دەبڕۆ دەی. گەلە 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 ئینسانەکی بە ڕەحمی. دەبڕۆ خوات لەگەڵ. ئای شیرین ئەگەر دەبیتە هی من ئەوسا دەزانم چی ئەکەم. ئەرێ چۆر دەدەی خۆتان داکەسن و چیەوە؟ بێدەنگ بە کوڕە. بەس بە کوڕە. ئێستا سوو بە پێم بڵێ ئەو کلیلە ئی کێیە و لە چەند دەربووە؟ وەڵاهی نازانم. جوابی دە کوڕە. جوابی دە ئی چیەوە؟ مەلیک جوان فکر کەوە بزانە ئەو کلیلە ئی کامە دەرگایە؟ پلانەر کەم جدیتی تر. بەس یەک دەقە پلانەر. ئێ. وەڵاهی بەی مەخزەین دەچی. مەخزەن. بەرە بەس هەو نییە. هەو نییە. جێ بدە کوڕم. بینە جێلە. جێ بدە. بەرە بەرە خارد بەرە خارد دەهام. دوای توڕە بم دەزان چی دەکەم. خارد دەهام ئەو خواش هاتە نازم کلیلی. وەس کورە بەم نەرێ خارە. کورە خارێ چ و پرچەوە هاتە. ئەی خارە مۆدیلەوە. کورە هەم مرچ نەبێ لەگە مۆدیلیشت. خە مۆدیل. بێدەکە. کاکە کاتی ئەوەیە تەلەفونێک بۆ سەعدی بکە بزانم جواب دەداتەوە دوو سێ ڕۆژە ئەمن مەشغوڵم بە کلیل بزانم کلیل ئی چێن دەرە سەعدیش بخۆی لە سەفەرە ئەگە لە سەفەر بی. ئەوە هەوە نەوارم نییە هەوە ئەوە. حتى تەلەفۆن دەکەم فکر کۆ قسەی بکە باشە دەرکوژم. دەی جوان تەماشای کە. کلیلە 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 کلیلە. جواب ناداتەوە نییە؟ وەستا سەعدی سەدێت لە سەفەریە. تازە بە بیری دێتەوە پێم برێ وەستا سەعدی ئێستا دێتەوە. کوڕە بۆ خۆم نازانم مێردمە قابلە نەزانم کەی ڕۆیشتە کەی دێتەوە. تا ئەو تەلەفۆنەت بینە دەرێ. تەلەفۆن؟ کاکە کوڕم وەڵڵا ناجیرفانی خۆت بگەڕێ. دوینە شەوێ قسەم لەگەڵ کرد لەگەڵ سەعدی. گۆتی سبەینێ دێمەوە. دڵنیا سبەینێ گۆتی ئەوڕۆ دێمەوە؟ ئا گۆتی ئەوڕۆ دێمەوە. ئەی لۆ باسی کلیلەکەت لەگەڵ نەکرد؟ ئەی کاکە ویستم لە پێش چاوی تۆ قسە لەگەڵ بکەم. تەلەفۆن بینە تەلەفۆن دەی. بگەڕێ کوڕم دا بگەڕێ. قورئان شێتم دەکا. کاکە باشی کاکە چاوت باز دەکەم ئەرێ وەڵا ئەوڕۆ هاتەوە ئەوڕۆ چاوی منی چاوی منی کورە هێشتا دەچی بۆ ماری ئەو کاکە دەها سلام علیکم سەعدی بەخێر بێ سەعدی. بەخۆمان لە پێشوازی. سەعدی. ئەحوالت کوە؟ جارێ وازەوەی بینا تێمان بدەن بڕۆ دەر. هەنە کوی ئەحوالت کوە؟ مەلیکە بابە کوی؟ وەرە سەعدی گیان وەرە وەرە. سلامەت دۆستە سەعدی. ئەوەم لۆ دەرکە باشە وەرە هیچ لە سەفەرا تێوە بیرت دەکەم. چت کردیا؟ خالە دەهامت بێزار کردیا؟ نانە بێزار نەکردی شتی بێ ئەخراتت کردیا؟ وەستا سەعدی چم نەکردی بەخوای. ئەدی چت لۆ دەری دەریکا؟ سەعدی واز لەو قسانە بینە. تا سەعدی بسوڕێ. ئەرێ مەجالم دێ. ئەدی تو با تێبکەم مەسەلە گەورە قسەی دەکردیا ئەتو قسەی مەکە. ئێ منیش توڕەمە. وز بە وز بە عالەم تەماشامان دەکا ها. دەزانم لە سەفەر هاتیە و ماندی. ئەری وەڵڵا. بەڵام ئەو مەوزوعە دەبێ ئێستا حەل بیتن. پێم برێ ئەو کلیلە ئێ چێە؟ کلیلی چ و حالی چ و باس چ دەکەن؟ سەعدی بەخۆش باش دەزانی ئۆتە. ڕەنگت تێک نەچی ڕەنگت تێک نەچی. کورە خۆ کلیلەتان نەدایتە خەرج. نا وەڵڵا ئی چێ دەرە؟ کاکە هەر ئێستا لە بازاڕی دەگەڕێ ئەو کلیلەم لۆ بازاڕی تۆ بری ئەو کلیلە ئی چێیە؟ داخۆ دەبی چ گوناحەکی بی چ فەقیرەکی بی چەند ئەرێ وەڵڵا پێش باش بوو بەدەست پیاوەکی وەکی من بوو باش بە من دۆزیمەوە ئۆگە یەکە چکە بیدت باوە لەوانەیە کلیلی قاسەی بی ئەشهەدو بیلا کاکە لەوانەیە هی ماران بی ئەدی کو کاکێ بەس ئەشهەدو بیلا کاکە ڕاست دەکا لۆیە کوم بە کون لەناو سندوق سار شاردبوویەوە. بەرێ سەعدی بەرێ یەک تکام هەیە سەعدی یەکەم جارە پێ بێم. سەد تکای بکە لە خزمەتم. ڕاستەکەم پێ بێ سەعدی. هەموو جارێ ڕاستەکانم پێ گۆتی دەهەم قەساب. ئەدی لۆ لەناو سارە شاردبووتەوە. کوڕە تو بەڕاستە؟ ئەرێ وەڵا بەڕاستمە. ئەتو بتەوێ ئەمن کلیلەکی ببینمەوە نیە ئەوها نیە لە پێش چاوی ئەرێ وەڵا. خەڵکی دایبنێم. ئەرێ وەڵا ئەلێرەم دادەنا هەر کەس بزری کردبا داد بە ئەتو لە کێ دیتەوە دیارە متابعەی شتی من دەکەی. ناو سندوقی سەیارەی. ئێ باشە باشترین جێی ناو سندوقی سەیارەیە کاکە ڕۆژێ سەت کەس لەگەڵ من سوار دەبی ئەگەر کلیلەکەیان بدیتبایە بیانبردبایە بابە خوای گەورە دەلێتن دەبی ڕێز لە ئامانەت بگری ئەگەر شتەکمان دۆزیەوە لە منداریەوە دەها مامۆستا هیوا هەبوو ئەم پێنج ساڵ بووم نیە دەیگوت ئەگەر شتەکتان دیتەوە دەی بدەنەوە ساحێبی ئەگەر نا خوای گەورە چاوتان کۆرە دەکا لە منداریەوە هەر شتەکی ببینمەوە دەدەمەوە ساحێبی یعنی سعدی. کاکی من بەڵێ ئەو کلیلەیە چییە سعدی؟ کورە وا نارەمی خەڵکی سعدی مێشکم تێک مەدە سعدی. تو زانمی خەڵکی باشە سەعدی ئەمن تێگەیشتم ئی خەڵکە. لێم تێناگە لێم تێناگە. ئەمن تێ مەچۆ ئەو لاولایە سەعدی. کاکە جا یەک دەقە ئەمن تێگەیشتم ئی خەڵکە بەس لۆ کون بە کون لەناو سندوق شارابۆوە. کورە ئی خەڵکیە بابە کورە خۆم وچ تو بی عەقڵ نیمە ئامانەتی نیە نەپارێزم ئامانە دەبی بپارێزری کورە خۆگە من بە کەرێ گەورە نەوێرم بە ئی تو دەوێرم کورە جارەکێ کەس پێم گۆتی بڕۆ بگەڕێ بزێ ئەو کلیلە هی کێیە دە بڕۆ بگەڕێ بدە من ئەو کلیلە بدە من بڕۆ بگەڕێ هاوار کە برێ هۆ خەڵکی ناو کلیلە هی کێیە ئی ساحێبەکەی دەبینیەوە باشە دە بڕۆ کورە ئەدی دە بڕۆ هاوار کە برێ ئەو کلیلە هی کێیە لە بازاڕی دە ئەدی ئا دە بڕۆ دە دە بڕۆ هۆ خەڵکی ناو کلیلە کێیە هۆ خەڵکی نا. ئەی ئەمرت نەمینێ بزانێ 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 کو حیا بچۆ ئەی ئەتوو وەرە پێم برێ ئەوە بە تەمامە خێرەکی لە خۆم بگرم وەزعی گۆلک و مانگای کووە؟ زۆر باشە. چەند زیرەکە لە مۆزع گۆڕینی. کاکە ئەرێ وەڵڵا ئا دانیشە دانیشە بە قوربانت دەبم. ئەوە بە جدی دە کاکە؟ کاکە لۆ هەفتەی نییە ئەو مانگایەم لۆ بکڕە باشە؟ ئەوە جێبەجێ. کاکە ئەوە بە جدی تۆ مۆزوعی کلیلە لەبیر کرد؟ سەعدی سەعدی مۆزوعە مەگۆڕە سەعدی پێم برێ ئەو کلیلە هی چییە سەعدی؟ ئێستا با مەلیک بێتەوە بزانین ئەو کلیلە هی کێیە. ئەدەم چاوەڕێی مەلیکی بکەم سەعدی.